سلاو هاوڕێیانم بەخێر بن بۆ فێربوونی زمان. ئەمڕۆ فێری ناوی ڕەنگەکان دەبین. پێش ئەوەی دەست پێ بکەین سابسکرایب و ئەکتیڤکردنی زەنگۆڵەکە لەبیرتان نەچێ کە لە حاڵەتی ئاڵا دایبنین با یوتیوب بە هەناردنی نۆتیفیکیشن ئێوە ئاگادار کاتەوە بەو وانانەکەدا کاناڵا دایدەنین. هەوڕێیان کوڕێکی کورد کە تەمەنی 18 ساڵە و بە 18 زمان قسە دەکات بە ناوی کاکماهان محەممەدی دامنیاوە کلیپەکەی دەتوانن سری ئەو کلیپە بکەین لێنا نهێنیەکەم ئاشکار کردووە ئەم کوڕە کوردە توانیە بە 18 زمان قسە بکات. Colors in English: black, ڕەش، blue, شین، brown, قاوەیی، crimson, سوور، golden, زێڕین، green, سەوز، gray, خۆڵەمێشی، mauve, ماوی، wide, سپی، pink, پنبە، orange, نارنجی، red, سوور، silver, زێو، light brown, قاوەیی سووک، light green, سەوزی کاڵ، light blue, شینی سادە، dark brown, قاوەیی تاریک، dark green, سەوزی تۆخ، bright blue, شینێکی گەشاوە، bright green. سەوزێکی گەشاوە. Colors in English. Repeat with me. 1, 2, 3. Black, blue, brown, crimson, emerald, golden, green, gray, mauve, wide, pink, orange, red, silver, light brown, light green, light blue, dark brown, dark green, bright blue, bright green. Repeat with me again. 1, 2, 3. Black, blue, brown, crimson, emerald, golden, green, gray, mauve, wide, pink, orange, red, silver, light brown, light green, light blue, dark brown, dark green, bright blue, bright green.